نوسەر لە سەرەتاوە پێشەکەیەکی نووسیوە دەڵێت با بڵین قسەی ئەناتۆل فرانسی هێناوە دەڵێت زانست کلیلی کردنەوەی هەموو دەرگایەکانە. ئەگەر تۆ ئەتەوێت زۆری لە دەرگاکان بۆ منداڵەکەی خۆت بکەیتەوە، زۆری لە دەرگاکان بۆ کۆمەلگاکەمان بکەیتەوە، دەبێت یەکەم جار گرنگی بە زانست بدەیت، دەبێت یەکەم جار گرنگی بە بواری زانست و بواری ڕۆشنبیری منداڵەکەت بدەیت. تەنانەت نووسینێکی هۆگۆی هێناوە کە دەڵێت لەگەڵ کردنەوەی دەرگای هەر قوتابخانەیەکە دەرگای زیندانێک دەکرێتەوە. بۆیە زۆرێ لە دیکتاتۆرەکان، زۆرێ لە دوژمنکارانی وڵات، زۆرێ لەو کەسانی کە بەڕاستی دوژمنی گەلن، دوژمنی وڵاتن، دوژمنی نیشتیمانن، زۆر جار ئیش لەسەر پەروەردە دەکەن، ئیش لەسەر دواخستنی پەروەردە دەکەن، ئیش لەسەر داخستنی دەرگاکانی قوتابخانە دەکەن، ئیش لەسەر دواکەوتن و وەکو ئەڵێ فەشلهێنانی مامۆستا دەکەن، ئیش لەسەر ئەوە دەکەن چۆن قوتابی بێزار بکرێت لە خوێندن، لە زانست، لە زانیاری. تەنانەت بەداخەوە زۆر جار لە وڵاتەکانە بڕۆ لەسەری بخوێنەرەوە لەو وڵاتانی کە داگیرکەر ویستوێتی وڵات ئەو وڵاتە داگیر بکات، یەکەم جار ئیشی لە بواری ئەوە کردووە کە چۆن خیانەت لە وڵاتەیە دروست بکات، خیانەت کار دروست بکات، وەرەلایەکی تریشە و ئیشی لەسەرەوە کردووە کە چۆن لە وڵاتە خوێندن بەدووا بخات و خوێندن پاشەکەوت بکات و وای لێ بکات کە خەڵک واز لە خوێندن بێنێ، واز لە زانست و زانیاری بێنێت و دەرگای قوتابخانەکان داخرێت. بۆیە کەس ناتوانێ بەڕاستی نووسەر دەڵێ کەس ناتوانێ ڕۆڵی زانست و زانیاری لە بنیاددانی شارستانێت یەک لە دوایەکەکانە فرامۆش بکات، نادیدە بگرێت. تەنانەت ئەگەر زانست و زانیاری لە مرۆڤ جیا بکەیتەوە شتێکی وای بۆ نامێنێتەوە. نووسەر دەڵێ کەنەوەکانی دواڕۆژ شانازی بە چیەوە بکەن؟ شانازی دەبێت بە شتێکەوە بکەن کە خوێندن، زانست، زانیاری ئەو وڵاتەی پێگەیانوە. بۆیە نووسەر خۆشبەختانە هاتووە بە نزیکەی تەقریبەن چەندین کتێب، 17 بۆ 18 کتێبی هێناوە کورتی کردووەتەوە لەم کتێبەدا، کەمە بەڕاستی جوهدێکی گەورەیە. یعنی من لە کۆتایی کتێبەکەی سەیرم کرد، کتێبێکە بە نرخ زۆر هەرزانە، 3000 دینارە، ڕەنگە پارەی شیشێکە بابێ لەم وڵاتەیە کە گەنجێک یان منداڵێک یان دایکێک یان باوکێک دەیخوات. بەڵام 140 کلیلی لە چەندین کتێب بۆ ئێوە کۆ کردووەتەوە، کورتی کردووەتەوە، توی قوتابی، توی دایک و باوک فێربی چۆن منداڵەکەت، قوتابەکەت فێری ئەم زانست و زانیاری بکەی و چۆن وای لێ بکەی لە خوێندنە سەرکەوتوو بێت. لەبەرەوە نووسەر هونەری خوێندن و خوێندنەوەی هێناوە و کردوێتی بە کلیل کلیل وە جگەرسۆز بۆی ئاسان کردووینە بۆ ئەوەی ئیشی لەسەر بکەی.